لە بەری دەستە چەپی تابلۆکەشا لە بەهەشتی بەرینا جوانییەکی بێ ڕۆحی چۆڵوهۆڵ، کف و خامۆش و بەسەر درەختێکیشەوە دوو بایەقوشی چاو گەورە گەورە ئەبینران. لە بیرمە لەگەڵ شەهراما بە دەیان شەومان بە دیار ئەو تابلۆیانەوە تا بەیانی ڕۆژ کردۆتەوە. ئەوەیشم لە بیر چوو بڵێم شەهرام هەر لە ژوورەکەی خۆیا پۆرتەرێتێکی سەر و کەللەی موسەدەقی هەڵواسیبوو کە ڕۆژێ لە ڕۆژان خۆی بە قەڵەمی ڕەسفاسی کێشابووی. ئیتر دوای ئەوەی چوومە لای کۆنەفرۆش، هەستم کرد من ئەو کڵاوەی ڕابردوو نیم. دنیام لەبەر چاو تاریک بوو. زۆر تاتێڵ و بێتاقەت و مەیلی هیچ شتێکم نەبوو. لە گۆشەیەکی دووکانا و لە لای پیرە جبەیەکی قرخنەوە لێی کەوتبووم. تاران خۆیشی جبەیەکی گەورەی ڕەش بوو. هەموو ڕۆژێ لە جێی خۆمەوە ئەمبینی. ژیان لە تارانا وەکوو عەبای سەر ژنەکان، ئەویش ڕەش بوو، باخچە ڕەشە، ئاسمان ڕەشە، نان هەر ڕەش و ئاو هەر ڕەشە. لە جێی خۆمەوە ئەمبینی بێ دەنگ بێ دەنگ شەقام ئەگری، تەواو ئەگری، چاویلکەکانم و ئەگرین ئەوەی ناگری و پێئەکەنێ تەنها جەنگە. لە جێی خۆمەوە ئەمبینی خۆشەویستی ئەم مێژووە تەنها مەرگە. لە جێی خۆمەوە ئەمبینی ئەم نەخشەیە لە سەرەوە تاکوو خوارێ تەنها کفنە و تاتە شۆرە و دارە مەیتە.